ئێستاش داوالا زۆر بەڕێز کاکڕێژارەکەی سەرۆکی سەنتەری ڕۆشنبیری سۆران بۆ پێشکەشکردنی وتارەکەی. بەناوی سەنتەری ڕۆشنبیری سۆران بە خێرات میێمەلایەکان دەکەین زۆر بەخێر بن. بەردام شتێک 12 ئاب یاخود 12 ڕۆژی جیهانی لاوان لەسەرجەم لاوانمان لە سنووری دارێ سەربەخۆی سۆران و هەروە دەتوای شوێنەکانی تری جیهان پیرۆز بێت. پێویستی بۆ هەیە کە حەز و باڵێن خۆلەکانی پڕ بکرێتەوە. بۆ نەشویستماندا لەگەڵ چالاکییانن هەروەها گروپی موزیک و گۆرانیبێژانی زێرە عەزیز شەولێرە بەسەربەرن. بێگومان ژەنیاران پێکدێن لە ڕەوەز شۆڕش ئێقا کاک ئەحمەد ئیسماعیلیش دەف. زۆر سوپاستان دەکەین و دەست و پەنجەتان خۆش بێت. تارژن ئەتۆش وەک من وها بم چرخە ناسازی ئەرێ تارژن ئەتۆش وەک من وها بم چرخە ناسازی لەسەر ڕوومەتی پڕەیەکی لی چەبات لەلایەن بەهرەمەندەکانی ئێمە گۆرانیبێژەکانی ئێمە کە هەمیشە جێی شانازی دەبەرەکەمانە، بەڵام سەرەتا بۆ داوای لێوە بکەم بەنای خۆی گەورە مهرەبان. طبعاً ئەمڕۆ ڕۆژی جیهانی لاوان بوو لەسەر ئاستی هەموو جیهان کە لەلایەن نەتەوەی گرتوەکان ئەمڕۆ 12/8 بە ڕۆژی جیهانی لاوان ناسێنرا بۆ ئەم مەبەستە وەکو بەڕێوەبەرایەتی لاوانی سۆران چەندین جۆر چاڵاکیمان ئەنجامدا لە هۆڕی مەراسیماتی دارێ سەربەخۆی سۆران. چاڵاکیەکان بریتی بوون لە کردنەوەی پێشنگایکی فۆتۆگرافی بۆ هەموو ناوەندەکانی وەرشلاوانی سەر بە بەڕێوەبەرایەتی لاوانی سۆران. چاڵاکی دووەم خستنە ڕووی بەهرەی هەر 5 گەنجی لە هەموو ناوەندی وەرشلاوانەکان کە تێکڕای ناوەندەکان دەکاتە 25 گەنج بەهرەکانیان پیشاندان بە چەندین بەهرەی جۆرا و جۆر وەکو فۆتۆگرافی و پەیکەرتاشی و خۆشنووسی و شعر و بەهرەی جۆرا و جۆر. چاڵاکی سێمان دروستکردنی گروپێکی مۆسیقا و بە ناوی گروپی مۆسیقای دارێ سەربەخۆی سۆران کەم گروپە ئێستاش لە چایخانەی کەلتوری سۆران چارخانەی کاک فەرهاد گزرەیی بەشدارە بە چەندی چاڵاکی جۆرا و جۆر. ئەم گروپە گروپێکی گەنجان و لاوان کە لە 8 گەنج و لاو پێک دێت چەندی چاڵاکی جۆرا و جۆر پێشکەش دەکات. چاڵاکی چوارەممان ڕێزلێنان و پاداشکردنی تەواوی گەنجە بەهرەمەندەکان بوو بە پاداشتێکی مادی بۆ ئەوەی بتوانن وەکو سەرچاوەی بژێوی داهاتی خۆیان دابینکەن و پەرە بە توانای خۆیاندن. ئێستاش لەلایەن سەنتەری ڕۆشنبیری سۆران بە هەمەهەنگی دارێ سەربەخۆی سۆران ئەم ڕۆژە زیندوو کراوەتەوە لە چایخانەی کەلتوری سۆران چایخانەی فەرهاد گزرەیی.
aydın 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 Sevdamım